ئێمە بابچینە لای تەوەرێکی تری گفتوگۆی ئەمڕۆمان کە پەیوەندی بە گۆڕانکاری ژینگەیەکانەوە هەیە. ئەوە لای خۆمان وشکە ساڵی گەرمایەکی زۆر بەهێزە لە ئەڵمانیا و بەلچیکە هۆڵندا لە چین لە تورکیا ئەمانە هەمووی لافاوە لە ئەمریکا ئاگرەکەوێتەوە. ئێمە با زیاتر بوار بدەین بە میوانەکەمان بەڕێز پێشەنگ هەڵەبجەیی کە خوێندکاری دکتۆرایە لە زانستەکانی ژینگە لە وارشۆ پۆڵەندا. ڕاسەرۆکی ڕێکخراوی ژینگەدۆستیشە لێرە لەگەڵمانە. کاک پێشەنگ بەخێربێیت. کاک پێشەنگ زۆر بەخێربێت. سپاس بەمە دەبن. ئەو ڕووداوانەی کە لە ژینگەدا ڕوودەن چ کاریگەرێک لەسەر ژینگە دروستەکەن. جایتر ڕووداوەکان هەندێک جار ڕووداوی سروشتی، هەندێک جاریش ڕووداوێکیتر بانقەس نیە، بەڵام دەستی مرۆڤی تێدایە. بەڵام مانە هەموویان کاریگەری دروست دەکەن، بەڵام کاریگەریەکان چین؟ بەڵێ، سەرەتا سیستەمی ژینگە بە گشتی وا دروست کراوە سیستەمێکی خۆڕزکە لە کاتێکە هاوکێشەیەکی بەڵانسی تایە. هەر فاکتەرێک بێنیتە ناو لایەکی ئەم هاوکێشەوەکم تەرازوو لایە قورسەکە لاکەی ترسووکەکە هاوکێشەکە تێکەدات. تێکدانی هەر هاوکێشەیەکی ژینگەی لێکدانەوەی خراپی لێکەوێتەوە بۆ سەر کۆمەلگا، بۆ سەر ئایکۆلۆژی بە گشتی جایترە کرێ بکرێتە ئەوەی کە زیان بگەێنێت یا هەنێ جاریش ئەکرێ بۆ نمونە ئەم تێکدانە بۆ ماوەیەکی کورتخایەن سوودی لێ ببینین، بەڵام بۆ ماوەی درێژخایەن زەرەرمان پێ بگات. مەسەلەی گۆڕانی کەشوهەواش بابەتێکە کە ڕاستەوخۆ پەیوەندی هەیە بەو بابەتی کە جەنابت باست کرد، تێکدانی دەستی مرۆڤ پێوترێ مان مەید دیزاستر، کە مرۆڤ بۆ پاوەندخوازیەکانی خۆی بۆ ئەوەی کە زیاتر بوون بوونە لەسەر ئاستی نێودەوڵەتی و دەوڵەتان زیاتر ئەکۆنۆمیەکەی بەرزتر بێتەوە هەوڵێکی زۆر زیاترەدا بۆ ئەوی کە خۆی بسەپێنێ بەسەر هەموو جیهانە وا ئاکات کە کێش هاوسەنگی ئابووری بەلای خۆیان ڕابکێشێت. ئەمەش وا ئاکات کێشە ژینگەیەکان زیاتر سەر هەڵبدەنە جیهانە. باش، ئەم گۆڕانکاریانی کە ڕوو دەدەن ئەتوانین بە کارەسات نایان بێنین یاخود دیاردەی سروشتی؟ دیاردی سروشتی ئەو کاتەیە کە هیچ دەستێکی مرۆڤی تیا نەبێت، بەڵام کاتێک پاوەندخوازیەکانی مرۆڤ وا ئەکات کە ئەم دیاردە سروشتیانە هەڵ دروست بن، ئێمە ناتوانین پێیان بڵین ئەمە دیاردەیەکی سروشتی. ئەتوانین پێیان بڵێن ئەمە دیاردەیەکە کە مرۆڤ بە دەستی خۆی وای لێ کردووە. ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ زانست و تەماشای ئەوە بکەین کە لە دوای جەنگی جیهانی دووەمەوە ئەو کاریگەریانی کە مرۆڤ بەسەر ژینگەی هێناوە، یاخود دەتوانم بڵێم بگەڕێمەوە بۆ پێشتر بۆ شۆڕشی پیشەسازیەوە زاتەن ئەم دەستی پێکرد بۆی کە مرۆڤ زیاتر هەوڵی ئەوەی دا کە بە ئاگر و ئاسن جیهان کۆنترۆڵ بکات. وای کرد کە هاوسەنگی ژینگە بەرەبەرە پارسەنگ بکات. تاوای لێهات لە دوای جەنگی جیهانی دووەمەوە ئاشتی بەرقەرار بوو لە جیهانە بە شێوەیەکی گشتی و وڵاتەکان هەوڵیان دە لە ڕووی ئێکۆنۆمیەوە بڕۆنە پێشەوە، کارگەیان دروست کرد، هاتن فڕۆکە و شتی تازە تازەیان دروست کردووانە. ئەمە ژوای کرد بە گشتی ڕێژەی CO2 کە کاریگەری سەرەکی هەیە و دوانە ئۆکسیدی کاربۆن لە بەرگە هەوایە زۆر زۆر زیاد بکات و ئەمەش ئەم ڕێژەیەش بە گشتی وایە کات کە لە ڕووی گۆڕانی کەشوهەوا جاران ئەمانوت گلۆبڵ وارمین واتە گەرمبوونی زەوی، بەڵام دواتر زانەکان بۆیان دەرکەوت ئەم مستەلەحە ئەم زاراوەیە هەڵەیە، چونکو لە شوێنێک جیهان سار دەبێت لە شوێنێکی تر گەرمە بێت، بۆیە ناوەکەیان گۆڕی بۆ کلایمت چینج واتە گۆڕانی کەشوهەوا. زۆر باشە کاک پێشەنگ. ئەگەر سەرنج بێ کۆتا هەواڵی ناخۆی باسمان لە ئەو ڕووداوانە کرد، بۆ نمونە لە هەولێر 13 ڕووداوێک کردکەوتنەوە کەوتووە، لە سلێمانی 18، لە دهۆک 28، لە هەڵەبجە 10 حاڵەت هەبووە. ئەم ڕووداوی ئاگرکەوتنەوەانە کە ڕووەدا حتمەن کاریگەری لەسەر ژینگەی ئێمە دروستەکات، ئەو کاریگەریانە چین کە دەرەکەون بەهۆی بۆن ئەو ڕووداوانەوە کە دروست دەبن؟ بەڵێ، خۆی ئەڵێن گۆڕانی کەشوهەوا دوو بابەتە، ئەگەر دەرفەت هەبێ بە شێوازێکی زانستی باسی بکەم. خۆی ئێمە لە خۆرەوە ئێمە وزە وەرەگرین، بێوترێ سۆلە ڕادیشن لەسەر شێوەی شەپۆلی درێژە سەپوشە لۆنگ ویف تیشکی خۆر دێتە سەر زەوی، زەوی ئەم تیشکە خۆرە وەرەگرێت و پی گەرمە بێت و ئەگەر ئەم ئەبزۆربی نەکات وەری نەگرێت ئێمە هەمومان ڕەقەبینەوە. دواتر هەنم هەموو مادەیەک لەسەر زەویە تیشک دانەوەی هەیە، هەنێک لەو تیشکە ڕواتە دەرەوە. خۆی گەورە هینێکی بۆ دروست کردوین کە ئێمە بە ئۆزۆن لایەر لایەری ئۆزۆن ئەوەمان کردووە، بەرگە هەوای ئۆزۆن لەم بەرگە هەوایە کۆمەڵێک دەنگۆڵی تایە کە کاربۆنە ئۆزۆنە
کلۆرۆفلۆرۆکاربۆنەکانە میثینە تایەتی بە شێوەیەکی باڵانس ئەمانە وا ئەکەن کە ئەو تیشکەخۆرە کە دای لە زەوی عەکس بێەوە دیسانەوە جارێک تر بگەڕێتەوە بۆ ناو زەوی و ئەمە وا ئەکات بەشێکی هەنێکی وا ئەکات کە باڵانسی گەرمی لە زەویا بمێنێتەوە بەڵام مرۆڤ کە باسی پاوەندخوازی مەکرد ئەوەندە کارگەی دروست کرد ئەوەندە ئۆتۆمبیلی دروست کرد کە ڕێژەی CO2 بە شێوازێکی بەرچاو زۆر کرد لە بەرگە هەوایە ئەمە ژوا ئەکات کە ئەو تیشکەخۆری کە ئەگەڕێتەوە بۆ ئەتمۆسفێر ئەگەڕێتەوە بۆ بەرگە هەوا لە بەر زۆری ڕێژەی CO2 زۆربەی بگەڕێتەوە بۆ زەوی وا ئەکات کە کەشێکی بۆیە یەکەم جار پێیانەوت گلۆبڵ وارمین کەشێکی گەرم لە زەویا دروست کرد لە سەدا حەوتی بۆ سەر خاک هاتەوە لە سەدا 93شی لە زەریاکانە قەتیسە بوو ئەمە وا ئەکات لە ساڵ 93 گەرمی لە زەریای قەتیس بێ وا ئەکات زەریاکان ڕێژەی هیمیان گەرم بێت کەشوهەوایان گەرم بێت گەرم بوونی زەریاکان وای کرد کە ئەمە هینێکی بارانەوی هەمومان خوێندوومانە لە قوتابخانە کە زەریا گەرمە بێت هەڵمەکات ئەبێتەوە بە باران جا ئەگەر زۆر هەڵم کات واتە زۆرە بێ بە باران زۆر بوو بە باران واتە لافاو دروستە بێت لەکوێ لەو شوێنانەی کە نزیک زەریاکانە لەو شوێنانیشی کە جا نییە سیستەمەکە باڵانسە چەندێک هەڵم وەرگرێ لە زەریاکان ئەوەندەش هەڵم وەرەگرێ لە زەویەک ئێستا ئێمە وەکو کوردستان لەسەر زەریانی بەڵام خاکمان هەیە ئەم خاکەش شێی هەیە ڕێژەی شێی خاکی پێڵێن چەندێک لە زەریاکانی ئەتڵەسی بۆ نمونە گەرمی وەرەگرێت ئەوەندەش شێ لە خاکی ئێمە وەرەگرێت ئەمەش چی ڕۆیە ئەمەش پێوتێ وشکە ساڵی لەلای ئێمە لە هۆڵەندا لە بەلجیکا ئەمانە لە ئەڵمانیا کە سەر کەناراوی دەریان بۆ نمونە تورکیا چاینە بۆ نمونە بۆ لەوێ لافاو ڕۆیە لەبەرەوەی ئەوان دایرێکتلی بەرامبەر هین وەستاونەتەوە لەسەر زەریان خەتی زەریان بۆیە ئەوان زیاتر تووشی لافاوە بن بەڵام کاریگەرەکە چی لێت لێرە ئێمە تووشی وشکە ساڵیە بین کە ڕێژەی شێش لە خاکانەمات بە بچووکترین شت معرەزە بۆ سوتان هۆکاری ئەوەی کە بۆ نمونە زۆربەی ڕێژەی سوتان ینی لەم ساڵانی کۆتاییە زۆر زیاتر بووە ئەوەیە کە ڕێژەی شێ لە خاکەکەی ئێمە یەکەم بۆتەوە ئەگەر دیقەتتان نابێ هەمووان ئەم ساڵەڵێن ساڵی وشکە ساڵی وشکە ساڵی یعنی چی وشکە ساڵی واتە یەک کەم بارانە بارێت دوو ڕێژەی ئاوی ژێرزەویت زۆر زۆر دائبەزێت ئەونە دائبەزێت کە تۆ بیرەکان ئاوی تیان نامێنێت کشت و کاڵ ئەو کێشەی بۆ دروستە بێت بە شێوازێکی عیلمیانە ئەمە بابەتەکە یەکە وامان لێکات لەم منتیقانە زیاتر ئاگر بکرێتەوە جا ئاگرکەوتنەوەش دوو سەبەبی هەیە ئەوە تا کەسێک بە ئەنقەس ئاگرەکاتەوە ئیتر ئەمە هەنێ جار ئێمە حەزمان لە سەیران و گۆشتبژاندنە جاری وا هەیە تۆزێ بە نەفامانە ببورنە مستەڵەحەش بەکارێنم ئاگرەکە ناکوژێنینەوە دوای خۆمان ئەوە ئەبێتە هۆکاری ئەوە جاهنێ جار بۆن منە کووەک و کورتۆزە حەزمان لە چەکی شە بۆنە ینی خۆمانەوە ئەڕا بۆ دەشت سیلاحی لەگە خۆیان بە و تەقاکە بە دەشتا و فیشەکی ئاگری کە زۆر زۆر لە کێ و کەشەکانە بەکارێنێت تەقەکردن وا ئاکات کە ئەو پووش و پاوانانە بسووتێن هەنێ جاریش بە ئەنقەست وەکو بینیمان بۆن منە یا دارەکانە بڕێننەوە یاوەتە ئەی سووتێنن بۆن منە لەلایەن بەدەستێکی بۆن منە ئەنقەز لە نێودەوڵەتی مامسا پێشەنگ ئەو هەموو کۆنگرە نێودەوڵەتی و کۆنفرانسانە کرێەوە شۆپ ڕێکە خێ هەڵبەت جەنابەت بەشداریی تێدا کردووە لە ئاسی نەتەوەیەکگرتوەکانەوە بۆ ڕێکخراوەکانی تریش هیچی ڕێگریە کات لەو گۆڕانکاری کەشوهەوای کە ڕوویاوە یاخود کاریگەریەکان لە سەری کەمەکرێتەوە بۆ ڕێوشێنانی جیراونەتەبەر پرسیارێکی زۆر زۆر جوانە ینی خۆی کێشە ژینگەیەکان سەرەتایی ترین شت دەوێتۆ بە گوێی خەڵکدابی ئێستا بۆ منە ئێوە هاتوونم بابەتەتان کرۆ بابەتی ڕۆژ ئەمە شتێکی گرنگە خەڵک لە شاشەکەی ئێوە ئەم بابەتە ژینگەیە ویستێ بۆن منە کردنی بە بابەتی ڕۆژ و کۆنفرانسی نێودەوڵەتی و بانگێشکردنی سەرۆکی وڵاتەکان بۆ ئەم بابەتانە وا ئاکات کە ئەم بابەتی گۆڕانی کەشوهەوایە بێتە سەر بێتە ڕۆژەفی ئەو دەوڵەتانە و ئەمە خۆی لە خۆیان کاریگەریەکی باشی هەیە لە هەمووی گرنگتر ئێستا ئەم بابەتە زەرر و زیان بە ئیکۆنۆمی وڵاتەکەیان ئێمە لە سەرەتا و باسمان کرد کە وڵاتەکان بۆیە پەنایان بردوێتە بەر ئەم بابەتە بۆی کە لەڕێی ئیکۆنۆمیە بەرز بنەوە بەڵام لەم ناوە سەیرەکەین بۆ نمونە چاینە هەر خۆتان دوێنە بڵاوتان کردەوە بۆ نمونە زیاد لە 800 ملیۆن دلار زەرری کردووە لەو لافە لافاوی کە لە دوو ڕۆژ پێش ئێستا ئەوەی کردووە بوونە و ئەمریکا ساڵانە ملیارەها دۆلار زەرەرەکە بوونە بە بۆنەی لافاوەوە لە ڕووی کشت و کاڵەوە چونکە کە لافا ئەدا لە شوێنێکی کشت و کاڵی چینی ئۆرگانیکی و بایۆلۆژی سەرەوە بە تەواوی لەگە خۆیان بات ئەو شوێنە ئیتر بە کەڵک نایەت بۆ کشت و کاڵ
ئەمەش زەرەری لێدا بۆیە زەرەر لەدانی ئەکۆنۆمی جارێکی تر وڵاتەکان دێنێتەوە سەر مێزی گفتوگۆ و باشترین و ئەو شتی کە لە مێژووی مرۆڤایەتی هەبێ ئمە کۆنفرانسی ڕیۆمان هەیە لە 1992 کەوە سەرەتایەک بوو بۆی کە وڵاتەکان سنوورێ بۆ خۆیان دابنێن دواتر کۆنفرانسی پاریسمان هەیە ڕێکەوتنامەی پاریس کە هەموومان پێ ئاشناین وڵاتەکان تیدا وتیان ئێمە هەتاکو 2050 هەوڵ بین ڕێژەی ئەو سی ئۆ توی کەیکی نەبەرگە هەواوە لەگەڵ ئەو ڕێژەی کە هەیە نێت زیرۆ دروست بکەین یاتە چەندێک سی ئۆ تۆکی نەبەرگە هەواوە ئەونەش ئێمە کاربۆن ئۆفسێتمانە بێ واتە دیسانەوە داربڕوێنینەوە ڕێژەی ئەو کاربۆن کاپچەر یانی ئەو وەدە چنگخستنی کاربۆنەکان ئەو تەکنۆلۆژیانە ئیش پێ بکەین کاریگەری خۆی هەبووە بەڵام ئایا کاریگەریەکان کافین ئەتوانم بڵێم نەخێر چونکو ئەم کلایمەت چینج زۆر بەخێ سەریعتر ئەڕواوەک لەوەی کە ئێمە بە هێواش هێواش بیری لێ بکەین و بڵێین 2030 وا ئەکەم و 2040 وا ئەکەم 2050 وا ئەکەم بابەتەکە کاریگەری لەسەر ژیانی ئێمە و نەوەی داهاتوو هەیە بابەتەکە پەیوەندی بە ئیکۆنۆمی وڵاتێکەوە هەیە هەموومان بینیمان کۆرۆنا ساڵێک چی بە ئیکۆنۆمی جیهان کردبوون و ئەم بابەتە ژینگەیەش هەمان بابەتە یعنی کاریگەریکی ئەونە گەورەی لەسەر ئیکۆنۆمی جیهان دروستە بێ دەوڵەتەکان خۆیان بۆ نمونەوە تا مێرکل ئەڵێ پێویستەکە قەناعەت بە دەوڵەتەکانی تر بکەین تا بێنە سەر مێزی گفتوگۆ چونکە ئەو لافاوی کە لە ئەڵمانیا ڕوویاوە 700 ساڵەشتی وا ڕووینایەوە بەلجیکاوە ئەڵێ هۆڵەنداوە ئەڵێ ئەمریکاوە ئەڵێ یعنی خۆشبەختانە ترەمپ هەڵەبژێرایەوە چونکە ئەو باوەڕی بە کلایمەت چینج نەبوو یعنی بایدن هاتەوە یەکسەر یەکسەر کەهاگەڕانەوە تەمعەن ئەوەش هۆکارێکی ئەکۆنۆمی خۆی هەیە بۆ نمونە و سەد پێشتر پێش پرۆ ئۆیل بۆ یعنی پێشتر ئەوەیە کرد بارانەکەی دوبەیمان بیر نەچێ بارانە دەستکردەکە ئەوە دەستکاریکردنی سروش نییە وەکو ئەڵێن بەس بە خێرای باوەڵاممان زۆر باشە هەر بە خێرایی خۆی بارانی دەستکرد شتێکی تازە نیە لە 1996 یەکەم جار ئەمریکا لە هاربەر بەکاری هێنا بووە دروستکردنی هەوری سروشتی هەوری دەستکردوەمانەش بابەتێکن هەیە یعنی ئەمانە بەڵام وەکو هەموو بابەتێکی تر سوودی وەکو سەرەتای ئاماژەم پێکرد سوودی کورتمەودا و زیانی درێژمەودای هەیە ئەو بارانی کە لە ئیمارات دوێنێ بینیمان بارانێکی زۆر بەرێزمە بوو یەکەم کۆنتترۆل ناکرێ و بارانە لەوانەیە تۆ خۆت وەکو ئاگرێک دایە گرسێنی وەکو پوشەکە دواتر بۆت کۆنتترۆل ناکرێتەوە وە دووەمینیان لەو شوێنە بارانە بارێت چواردەوری ئەو شوێنە وشکە ساڵێکی داوامی بۆ دروستە بێت بۆیە وڵاتەکان تا ئێستا بۆیە لە 48 لە 46 ئەمریکا ئەم تەکنۆلۆژی دۆزیوە تۆ بۆ تا ئێستا زۆر بەکاری نەهێناوە هۆکارەکەی ئەوەیە ترسی ئەوەیان هەیە بە تەواوەتی جارێک باران ببارێن و تر باران نەبارێن و شوێن مزافاتی زیاترە لە سوودەکەی زیاترە دەستکاریکردنی هەر بابەتی بەخیلیان پێ نەبین کەواتە ملیارەها دۆلار سەرفەکەن و ئەڵێن 15 ملیۆنی تێ چووە یەک شەپۆلی یان هەر هەموو پرۆژەکە نانا ساڵانە زیاد لە 200 بۆ 280 ملیۆن دۆلار بەس سەرفیەکەن بۆ لێکۆڵینەوە بێجگە لە ئەوە ڕێژەیەکی زۆر زۆرە بۆ کورتمەودا ئیسفادەی لێ یەکەن لەبەری ڕێژەی بارانیان کەمە بەڵام لە 10 ساڵە 12 ساڵە هەم کێشەی تریشیان بۆ دروستە بێ یعنی خۆیان تۆزێک ئەسمەر و ڕەشپێستن ئەو سیلڤەرەی کە ئەیکەن بە هەوایە هەنێ جار بەرئینی مرۆڤ دەکەوێتەوە و ڕەنگیشان ئەگۆڕێت یعنی نەوەی داهاتوویان لەوانەی ڕەنگیان تۆختە بێتەوە یان سپیکەلانە دەرەچن ئەسمەرترە بن دەسەکانە خۆش بێ مامۆسا دەست خۆش باز بۆ پێشەنگ هەڵەبجەیی خوێندکاری دکتۆرا لە زانستەکانی ژینگە لە واشۆی پۆڵندا هەروە سەرۆکی ڕێکخراوی ژینگەدۆستی سپاس بۆ ڕوونکردنەوە کار زۆر ماندەمان کردی سپاس بۆ ماندەبوون